وەڵاهی ئێمە بە قسەی دەنگ و قسە ناکەن یعنی بلانێ مەتەلەن ئێستا ئەو منتەقە بلا بێژیکانێ مە گوتی های کۆستەکان ئەوی دوو پێشتر دوو حەقدان و بڕقم ژی ئێستا مە دەڵێن نکاکە سیتیەکان پێشتر 28 سنتی بوو ئێستا 10 سنتە ئایا 10 سنت کەمترە یان 28 کارەبایەکی 24 سعات باشترە یان 16 سعات کاکە معدلی ساڵ ساڵ پار ئێمە وەربگرین ئەو دەنگ و دکێل و مۆلیدات و ئەوانە ئەمە پلانی ئێمە کە ئێمە کارەبایەکی باش بۆ هەموو هەرێم دابین بکەن بەڵام ئێمە گەشتنە ئەو ڕادە نەخێر هێشتا ماوە بەدیان زار جەمان لێ بۆ لە هاوڵاتیان درێ بە پارەکەمان زیاد بکەن بەس بە کارەبایش بەردەوام بێتن ئێستا سیاست و تەوەجوهی حکوومەتتی هەرێمی کوردستان و وەزارەتی کارەبا بەو ئیتیجا هەیە چونکە هەبوونی مۆلیدە تەنها بابەتە پارەکە نییە بابەت کێشەیەکی زۆر لە ڕووی ژینگەوە ئێمە هەمووان دەزانین لە هەر شوێنێک مۆلیدەیەک دادەنێتن جیرانەکان گلەیی دەکەن خەڵک گلەیی دەکا بۆیە ئەمە دەمانەوێتن ئەو پارەی باڵانسەی نە ئەوەندەی پارەی مۆلیدەی کە ئێستا دەدەن نە پارەی حکوومەتیش بیکەینە شتێکی وەسەت لەم بینە بتوان ئیدارە پێ بدوان ئەمە کارەبایەکی بەردەوام دابین بکەین ئەو پارەیە زیاد نابیتن ئەنی ئەگەر بەراورد لەگەڵ پارەی مۆلیدە پارەی ئەوەی بکەن پارەکە زیاد نابێتن بەڵام کە حکومت زیاد دەکات و ئەوەی بەدیلی مۆلی دەبیتن ئەوە کێشێکە نەکجارە خەڵک دەست.